ئیسرائیل چی لە جیهان دەشارێتەوە؟ ئەو بڕیارە گرنگە چییە کە لەم جەنگەدا دەریکردووە؟ جەنگەکەی ئەمجارە گۆڕانکارییەکی دیکەی بەخۆیەوە بینیوە. دەسەڵاتدارانی ئیسرائیل بڕیارێکی توندیان بەسەر ئاژانسە هەواڵە جیهانیەکاندا سەپاندووە و هەر موشەکی ئێران لە ئاسمانی تەلئەبیب و شارەکانی دیکە بینرا، ڕاستەوخۆ دەبێت کامێرەکانیان بسوڕێنن و ئاڕاستەکانیان پێچەوانەی هاتنی موشەکەکان بگۆڕن و شوێنی بەرکەوتنیان بە هیچ شێوەیەک پیشان نەدەن. بەپێی زانیارییەکان، هێزە ئەمنییەکان و یەکەی سانسۆری سەربازی ئیسرائیل کۆمەڵێک مەرجیان بۆ میدیاکان دیاری کردووە و دەبێت دەستبەجێ دوای لێدانی زەنگی مەترسی، کامێراکانیان ڕوو ئاسمان یان ئاڕاستەیەکی بێلایەن بکەن تاوەکو دیمەنی تەقینەوە و دووکەڵ و شوێنی بەرکەوتن دەرنەکەوێت. میدیاکان بۆیان نییە ژمارەی وردی ئەو مووشەکانە بڵاوبکەنەوە کە بەرگری ئاسمانی تێیان دەپەڕێنێت. یان ئەوانەی کە بەر زەوی دەکەون و نابێت ناوی شەقام و گەڕەک و شوێنی دیاریکراوی بەرکەوتنەکە ئاشکرا بکرێت، تەنانەت دیمەنی وێرانکاری و شوێنی لێدراو تەنها بە ڕەزامەندی لایەنی ئەمنی و پاش پشکنین دەتواندرێت بڵاو بکرێتەوە. ئەم بڕیارەی ئیسرائیل تەنها بۆ شاردنەوەی ڕاستییەکان نییە بەبێ هۆکار، بەڵکو بەشێکە لە سیاسەتی سەربازی و ئەمنی ئەو وڵاتە. لە ڕووی سەربازییەوە کاتێک لایەنی بەرامبەر واتە دوژمن مووشەک دەگرێتە ناوچەیەک، چاودێری میدیاکان دەکات، ئەگەر بە پەخشی ڕاستەوخۆ ببینێت مووشەکەکە لە کوێ کەوتۆتە خوارەوە، دەتوانێت بە مووشەکی داهاتوو ئامانجەکەی وردتر بپێکێت. ئیسرائیل شانازی بە سیستەمە بەرگری ئاسمانیەکەیەوە دەکات. ئەگەر میدیاکان بە ڕاستەوخۆ دیمەنی کەوتنی مووشەکەکان و شکستی سیستەمەکە لە بەرپەرچدانەوەیان پیشان بدەن، ئەوا هەیبەتی سەربازی و تەکنۆلۆژیای ئیسرائیل لەبەردەم دۆست و دوژمندا دەشکێت. هاوکات بینینی دیمەنی تەقینەوە و ئاگر و وێرانکاری لەناو جەرگەی شەڕەکاندا بە شێوەی ڕاستەوخۆ ترس و دڵەڕاوکێیەکی گەورە لە نێو دانیشتوانی ئیسرائیل دروست دەکات و دەبێتە هۆی ڕووخانی ورەی خەڵکەکەی. ئیسرائیل دەیەوێت خۆی تاکە سەرچاوەی زانیاری بێت و کاتێک ڕێگە بە میدیای جیهانی نەدات وێنەی ڕاستەوخۆ بگرن ئەوا جیهان ناچار دەبێت تەنها پشت بەو ئامار و وێنانە ببەستێت کە سوپای ئیسرائیل خۆی بڵاویان دەکاتەوە، ئەمەش وا دەکات هەمیشە زیانەکانی خۆیان کەم بکەنەوە و سەرکەوتنەکانیان گەورە بکەن. ئەم بڕیارە دەری دەخات کە ئیسرائیل جگە لە جەنگی سەربازی لەناو جەنگێکی سەختی ڕاگەیاندندایە تا میدیاکان نەبنە چاوساغی دوژمن.